تا ڕادەیەکی زۆر دڵنیایان کردین کە ئەمە بۆ خواردنەوە دەست نایەت، شیاو نییە هیچ بیرێکیان، بەڵام یەک دوو فەحسی کەی پێویستە. ماوەی هەفتەیەکە فەحسی ئەو بیرانە کراوە لە شارەزوور کە گوایە ئەوترێ نەوتی تێدایە. فەحسەکان دەرچووە، پشکنین ئەنجامی پشکینەکان چۆن چۆنیە، ئایا سوود لەو بیرانە ئەبینرێ یاخود نا؟ بەڵێ ئێمە لە سەرەتاوە فەرمانگەی ئاوی شارەزوور بەشی پۆلیسی دارستان و ژینگەمان ڕاسپارد کە بەدواداچوون بکەن بۆ ئەو بابەتە و سەردانی مەیدانی شوێنەکە کراین. دوای ئەوەی کە لەلایەن یانەکەوە ئاگادار کراینەوە، لە ڕێی بەشی پۆلیسەوە ئێمە توانرا فەرمانی بەڕێز دادوەر وەربگیرێت بۆی بەکار نەهێنرێتەوە بیرانە تا ئەوەی کە گەینە نەتیجەیە. ئێمە داوامان کردو لە سێ جیهەتی معنی کە فحسمان بۆ بکەن بۆی تهدیدی کەن بۆمان کە ئەمە چییە، چونکە ئێمە تا ئەوان لە ڕووی ئەکادیمیەوە تهدیدی نەکەن ئێمە ناتوانین بڵێین ئەمە نەوتە یاخود چییە. بۆیە خۆشبەختانە بە سوپاسەوە بەڕێوەبەرێتی ئاوی دەوروبەری سلێمانی تیمێکیان لە کۆنترۆڵی جۆری نارد بۆ فحسکردنی ئەو دوو بیرە و چەند بیرێکی دەوروبەریشی ماڵان و شتۆمانە بۆی دڵنیا بین ئایا ئەوانە یاخود هەموویەتی. لەبەرەوە تا ڕادەیەکی زۆر دڵنیایان کردین کە ئەمە بۆ خواردنەوە دەست نایەت، شیاو نییە هیچ بیرێکیان، بەڵام یەک دوو فحسی کەی پێویستە. بۆ ئێمە فحسەکانی کە داوامان کردووە لە ئاوی ژێر زەوی زایدەن بەرهەمە نەوتیەکان کە بتوانین فحسی بکەن، و ئەگەر پێویستیش بکات ڕەنگە تاقیگەی زانکۆی سلێمانیشی پێویست بێگەرە بۆ دوو فحسەی کەش دیاری نییە، ئەو سایەمە بە تەواوەتی بۆمان دەرەکەوێت کە ئەمە چییە، ئایا نەوتە یاخود هەر ئیفرازات و شتی ناو بیرەکەیە و نەتیجەی کەمی ئاو ئەمانە. چەند بیر لە قەزای شارەزوور هەیە ئاوەکەی بەم جۆرەیە و دوای ئەوەی کە پشکنینەکان دەرچوو کە شیاوی خواردەوە نیە چی بەسەر بیرەکان یەت؟ ئێمە ئەم دوو بیرە تەبعەن ئەگەر ئەم دوو بیرەیە چونکە وەکو وتم چەند بیرێک کە لەو دەوروبەرەیە فەحسمان کردووان عەیبی نییە، ئەم دوو بیرە ئێمە ئەگەر بگەینە نەتیجەیەک کە ئەمانە بۆمان تهدید کەنەوە دوو فەحسەی کەش کە تەواوی تر بەکار نایە، ئەوە ئێمە لە ڕێی لیژنەیەک و لە ڕێی ئەو لیژنە معنیە کە پێکمان هێناوە و بە پێی بڕیارێکی دادوەر ئەبێ نەیەڵین بەکار بێت و بۆ نمونە پڕ بکرێتەوە و بەکار نەهێنرێت، چونکە کەشیاو نەبێ زەرەری ئەبێ بۆ ئایندەش بۆ سنوورەکە. و ئێمە لە ڕێی فەرمانگەیاویشەوە یانەکەش و پارکەکەش ئاگادار کراون کاتێ پێویستیان بە ئاو بوو تا ئەم مۆزوع یەکلایی بێتەوە، فەرمانگەی ئاو بە خۆشحاڵیەوە بە پێی پرۆسەی تەنکەرین ئاویان بۆ دابینەکات. و داوایەکشمان هەیە بۆ هاوڵاتیانی سنووری قەزای شارەزوور تا شتی ڕەسمی دەرنەچێت بڕوا بە ئینێ مەکەن، هەر کەسێ هەر لە خۆیەوە تەحلیل بکا یا شتێ بکات، چونکە ئەبێ ئەمە شتێکی ئەکادیمیە، ئەبێ خەڵکی موختەز، ئێمە موختەبەر هەیە، موختەبەرەکان کە بۆیان دیاری کردین و دڵنیاشیان ئەکەین ئاوی قەزای شارەزوور لە هەموو سنوورێ پاکتر و باشترە ئاوی بێستانسوورە. بۆیە گەر هەر هاوڵاتیە بیری هەیە، زانیتی، گومانی لێیە لە ڕەنگ و بۆن و تام و ئەمانە بۆی ئاگاداری لیژنەکە بکا یا فەرمانگەی ئاو بکا بۆ ئێمە بتوانین بینێرین بۆ مختبەر و فەحسی بکەین بۆ ئەگەر چارەسەری بێ چارەسەر بکرێ، ئەگەر چارەسەری نەبێ بۆی هاوڵاتیان تووشی زەرەر و زیان نەبن. حاکم گیان بە دیاریکراوی دوای دەرچوونی چی پشکنینێک دەرئەکەوێ ئاوی ئەم بیرانە نەوتە یاخود ئاوی ئاسایی؟ ئی بەرهەمە نەوتیەکان. بەڕێوەبەرێتی بەرهەمە نەوتیەکانی سلێمانی نووسراویشمان بۆ کردوون و تەلەفۆنیش پێمان وتوون، هیوادارین بە زووترین کات بێن بە دەمیەوە. تا پشکنینی بەرهەمە نەوتیەکان دەست بەسەر بیرەکە گیراوە سوودی لێ نابینرێ؟ بەڵێ بەڵێ ئێمە فەرمانی بەڕێز دادوەر وەرگیراوە کە ئەو دوو بیرە نابێ بەکار بێنرێت.